کوک با سرجمچینو توژکانه وا خوشحالی خوین بو سرکوت نمزنی یزکانی پیشمرګه در بریو دوپاتی دکنه وا تا یزی پیشمرګه ما به هیڅ د جیرکرو تیرورست یک ناتوانی بستې شخایش نشتیمان د جیر بکا او کات خوشحالی خوشیان برزګر کړنی هر دونه حی جلولا او سعدیه در بریو او سرکوت نګوریشان لا کسوکاری شهیدانو سرجم کوردستانیان پیروز کړ دوای اوی هزی پیشمرګی کوردستان لیرشی چی بور آسا توانیان هر دو ناحی جلولا و سعدیه لتیرورستانی داعش پاک کنو زیاتر لسط و پنجا تیرورست بکشن لزوربه شار و شاسوکانی هریمی کردستانیش اولاتیان اهنگو خوشیان جراو ستایشی رولی پیشمرگان کرد لو چوارچویش دا هولاتیانی شاری کرکوک دلخوشی خویان بو سرکوتنی هزی پیشمرگا در بریو اما جایان بو وچ کرد ببونی هزی پیشمرگا جاری چی دیکا تیرورستان ناتوان خاشی کردستان داجیر کنو سلمان دیان که اوان پارێزەری ڕاستەقینەی سەر و ماڵی هاوڵاتیانن بەبێ جیاوازی ئێمە وەکو خەڵکی شاری کەرکووک بەڕاستی ڕۆڵی پێشمەرگە زۆر زۆر باش هەڵەسەنگێنین و بەڕاستی دەستخۆشیان لێگەین ئەگەر پێشمەرگە نەبێ ئەم شارە وێرانە بێت یعنی نێت هیچ ئارامێکی تیان نابێت ئیستاکانەش وەکو جەلەولا و سەعدیان ڕزگار کردووە زۆر دەستخۆشیان لێکەین دەستخۆشی لە شێرەکانی گەرمیان ئەکەین وا ئەیسەنگێنین کە اما لە دنیای چ دوا لە هیچ شوێنێک کە ئاوە ڕوونەدەوەم ئازایەتیە و ئەم بەغیرەتیە و کە ئەوان خۆیان کۆتە قەرغان بۆ ئەم ملەتە کوردە و لە دوای ئەمە بە هەموو شێوەیەک سوپاسیانەکەین بۆ هەموو شێوەیەک پژیریان لێکەین و ئەوان کە ئەو جەبهەیە گرتووە و سی خۆیان کۆتە قەرغان بۆ ئەم ملەت سامارە ئازاد ئینشاءاڵڵا دەستخۆشی لەو پێشمەرگانەشەکەم و هیوای تەمەندرێژی یان بۆ خوازم و دەستی دایک شەیدانیش پاچەکەمەوە ئەوانی کە شەیدیان دا و شەیدمان دا و دەستخۆشیان لێکەمە و پێشمەرگانە و هیوادارم بەرەو پێش بڕۆن ئینشاءاڵڵا ڕاستی ڕۆڵێک کاریگەریان هەبووە لە جیرانەوەی جەلەولە دەستخۆشیان لێکەم ئەگە پێشمەرگە نەبێ بەڕاستی ئێستا داعش کەرکووکشی گرتبووەوە دەستخۆشیەکی زۆریان لێکەم ڕۆڵێکی گرنگیان هەبووە بەڕاستی ئێمە بە پێشمەرگە جوانین پێشمەرگە ئێستا ئێمە بە شانازی بە پێشمەرگە ئەگەن پێشمەرگە نەبێ ئێمە ناتوانین بە حوڕێدا لەم شوێنە بسوڕێنەوە خاستن امروز جلال و سعدیان رزگار کوی مزوز و پیما خورد ما کردی که بشرف اما آدم لپینا و کردستان لپینا و کرکان هموش تیب کم من خیلی خونده ابنم زور سپاس یه زگانی پیشمرگه دکن با پاراستینی نوچکانی دروی هریم لپاکردنوی جلال و امشو کو حولاتی یک پیشگیری یکی تاوی پیشمرگه دکن تو کو حولاتی یک رولی یه زگانی پیشمرگه کردستان چون حالا سجینی به تایبت امرو که نوچکانی جلال و سعدیان پاک کردیو والله براسي هو شتي شي زور باش شتي شي براسي ولي مقدس يعني جاي يزي بيش مال جنبيه اما هو تمام شو ناتو عمل يرك كارو كسابتي من بشو هسه شو لو خوف هذا كارو كسابتي بوني بيش مال هر شي نبي يعني ازادي لو شي نه هي ودا خوشي لو بيش مال انا كم يكب هيك يعني نزلوا له سعديه بو باكر نو يعني براسي ام امرو سركوتني كي غوري تو ماركرا حزه كم سرتا باز لو بکن که اما رزی او شیدانه بکن که امرو شهید کردن لبیر نکردن نه من لمیجو تو مار بکره و دستخوشی لسرکردکانه کم سرکردکانی چیتی نشمان کروسان بطایبت که اکوسد که امرو براسی زیاده سی دیار بون دستخوشی گرم لە پێشمەرگا کەین ئەمڕۆ ئەوەی پێشمەرگایی کە لە خاکی کوردستان و لە کەرکووک و لە ناو سەدا براوەکان شتێکی بێوێنێ هەمانە پێشمەرگانن کە لە سەراسەری دامەزرانی شۆشەکان یەک لە دواییەکی کوردستانەوە هەمانەو پێشمەرگانن گیان لەسەر دەستن خۆبەخشن ماندوونەناسن دەستخۆشیان لێک دەستخۆشی لە هەموو برا پێشمەرگانەکەم بەڕاستی پێشمەرگە نە قارەمان بەس جێیداخی چیان بۆ ناکرێ چیان بۆ بکرێشتاکەمە دوای ئەوەی هەردوو ناحیەی جەلەولا و سەعدیە بۆ ماوەیەک لەلایەن سەتەکانی داعشەوە داگیر کرابوون هێزی پێشمەرگەی کوردستان هەڵۆ ئاسا هێرشێکی بەرفراوانیان بۆ ڕزگارکردنی ئەنجام داو توانیان لە ماوەیەکی کوردا هەردوو ناحیەکە لە تیرۆرستان و داگیرکەران پاک بکەنەوە و ئەم سەرکەوتنەی هێزی پێشمەرگەی کوردستان سەلمێنەری ئەو ڕاستیەیە کە هەتا هێزی پێشمەرگە مابێت هیچ داگیرکەرێک و تیرۆریستێک ناتوانێت پێی گڵاوی بنێتە نیەو خاچی نیشتیمانەوە شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان پێیامی